بەناوی خوای بەخشندەو مێرەبان سڵاوتان لێبێ ئەزیزان و خۆشەویستان من عیمران ئەمیر خۆشحاڵم جارێکی تر لە هەڵوەستەوە هاتم و خزمەت ئێوەی ئەزیز و خۆشەویست ئەمڕۆ لە شاری هەولێرم و دەمەوێ هەڵوەستە لەسەر بەکارهێنانی ماددەی هۆشبەر بکەم لە ناوەندەکانی فێرکردن. بەداخەوە لە هەرێمی کوردستان بەکارهێنانی ماددەی هۆشبەر و بازرگانیکردن بە ماددەی هۆشبەر ڕووی لە زیادبوون کردووە لە چاو ساڵانی ڕابردوو. بەداخەوە هیچ کام لە قوتابخانەکانی هەرێمی کوردستان نییە شوێنێک، مەکانێک، شوێنێکی نەبێ کە جگەرەکێشەکانی لێ کۆبێتەوە و جگارەی تێدا بکێشن. بەداخەوە لە قۆناغەکانی ئامادەیی بە تایبەت جگەرەکێشێکی یەکجار زۆر دەبینین. نێرگلەکان لەسەر شەقامەکانن، جگەرەکان لە نێو قوتابخانەکانن، ماددەی هۆشبەر لە نێو گیرفان و زۆرێک لە بازاڕەکانی هەرێمی کوردستانن. ئەگەر ئەم دیاردەیە کۆنتڕۆڵ نەکرێت، بەداخەوە کارەساتێک دروست دەکات کە لەوانەیە ئیتر کۆمەڵگا نەتوانێت بەخۆی بێتەوە. بۆیە ئەمڕۆ لە هەولێرم و هەڵوەستە لەسەر ئەم بابەتەیە دەکەم، ئێوەش بینەر و بیسەرمان بن. بێگومان لەگەڵ ئەو گۆڕانکاریانەی بەسەر دنیادا هاتووە و لە ناویشیانە کۆمەڵگەی کوردستان بەدەر نییە لەو گۆڕانکاریانە کە بەشێ لە گۆڕانکاریەکان هەمیشە سلبین، نەرێنین، کاریگەری خراپ لەسەر بیرکردنەوە، ڕەفتار، دەروون، ئەوەی ئینسان دروست دەکا. لە کۆمەڵگەی کوردیا ئێمە وەک وەزارەتی پەروەردە ئەتوانین بڵێین لە کۆی دانیشتوانی هەرێمی کوردستان زیاتر لە سێیەکی دانیشتوان ئێمە لێی بەرپرسیارین، ئەویش بەوەی کە ملیۆنێک و 900 هەزار قوتابیمان هەیە لە کەرتی خوێندنی حکوومی و نزیکەی 130 هەزار قوتابیشمان لە کەرتی خوێندنی ناحکومییە، واتە سەروو 2 ملیۆن قوتابیمان هەیە. ئەمە بەدەر لەوەی کە بە ژمارەی مامۆستایان و فەرمانبەرانیشەوە نزیکەی 165 هەزار میلاکێکمان هەیە، واتە ژمارەی ئەوەی کە وەزارەتی پەروەردە لێی بەرپرسە ماشاءاللە ژمارەیەکی زۆر و زەوەندە بەراورد بە دانیشتوانی هەرێمی کوردستان. بۆ ئەمساڵی خوێندن جیاواز لە ساڵانی ڕابردوو دەستپێکی ساڵی نوێی خوێندن بە پڕۆژەیەکی جیاواز دەستی پێکرد، ئەویش ئەوە بوو لەسەر پێشنیار و دەستپێشخەری جەنابی وەزیر لە هاویندا لە پشووی هاویندا دەستپێشخەری کرد بۆ ئەوەی پڕۆژەیەکی ڕاگەیاند کە ئەمساڵ نامیلکەیەک ئامادە بکەین لەسەر هەندێک لەو دیاردانەی کە لەناو کۆمەڵگەی کوردیا باوە بۆ ئەوەی بتوانین وشیاری دروست بگەێنین بە قوتابیان و خوێندکارانی هەرێمی کوردستان. یەکێ لە بابەتە گرنگەکان کە ئاماژەیە بەم بابەتی جەنابتان ئیشی لەسەر دەکەن ئێستا بابەتی مادە هۆشبەرەکان بوو. لەسەر ئەو بابەتە ئێمە لە زمنی نامیلکەکە تەوەرێکمان تەرخان کرد بۆ زیان و مەترسیەکانی مادە هۆشبەرەکان و توانیمان نزیکەی 10,000 نوسخە لەو ڕێبەرە بە زمانی کوردی و بە هەردوو شێوەزاری بادینی و سۆرانی تەبع بکەین و دابەشی سەر هەموو قوتابخانەکانی هەرێمی کوردستان بکەین و ڕێنمایکارانی پەروەردەی ڕاسپێران بە وتنەوەی ئەو بابەتانە یاخود ئەگەر ڕێنمایکاری پەروەردەیش وجودی نەبێ لە قوتابخانەکە ئەو مامۆستایەی کە نزیکترین پسپۆڕی هەیە بۆ بابەتانە. ئەمە بەڵگەیە بۆ ئەوەی کە وەزارەتی پەروەردە مواکەبەی ئەو گۆڕانکاریانە ئەکا کە لە کۆمەڵگەی کوردیدا هاتوون. ئێستاش جەنابتان وەک دەزانن هەندێ دیاردەی جگەرە کێشان لە ناو هەرزەکاراندا پەیدا بووە یاخود مەسەلەی بەکارهێنانی ڤەیپ و نێرگەلە و ئەوە. بۆ ئەم مەبەستە وەزارەتی پەروەردە ڕێنمایی تایبەتی لە دەستپێکی ساڵی نوێی خوێندن بۆ هەموو قوتابخانەکان دەرکرد کە بەکارهێنانی جگەرە یاخود ڤەیپ یا نێرگەلە هەر جۆرێک لە ئەوە بێ لە ناو حەرەمی قوتابخانەدا قەدەغەیە نیهائییەن، حەتا بەکارهێنانی مۆبایل و ئامێرەکانی پەیوەندیش قەدەغەمان کردووە، هەر لە هەمان ڕێنماییە هاتووە. لەبەرئەوەی بەداخەوە زۆر جار ئەمانە مەسەلەی ئامێرەکانی پەیوەندی کێشەی زۆر لێ دەکەوێتەوە، کێشەی زۆر لێ بۆتەوە لە ڕابردووشا. مەسەلەی جگەرە کێشانیش هەم دیاردەیەکی نەشیاوە، هەم دیاردەیەکی نەخوازراوە، هەم گونجاو نییە لەگەڵ تەمەنی ئەوانە. لەبەرئەوە سزاشمان داناوە بۆ ئەوانە، تەبعەن ئەوە هەر سزای هەیە و خۆ ئاگاداری دایک و باوکیان دەکرێتەوە، بۆیە بە هیچ جۆرێک ئەوە ڕێگەپێدراو نییە. هەروەها ڕێنماییکارانی پەروەردەیی کە پێشتر پێیان دەگوترا توێژەرانی کۆمەڵایەتی و دەروونی، ئەمانەش وەک یەکێک لە ئەرکەکانی خۆیان کە لە چوارچێوەی ڕێبەری ڕێنماییکارانی پەروەردەییە وەزارەتی پەروەردە ساڵی 2021 بڵاوی کردەوە بۆ هەموو قوتابخانەکان وەکو چوارچێوەی کاری ڕێنماییکارانە، لەوێشا هەیە کە ئەوان یەکێ لە ئەرکەکانیان ئەنجامدانی سمینار و کۆبوونەوە لەگەڵ دایکان و باوکان و بۆ ئەوەی بەرچاوڕوونیان بدەنێ وشیاریان بکەنەوە لەسەر ئەو دیاردە خراپانەی لە کۆمەڵگەی ئێمەدا هەن. تۆ جاری وا هەیە خراپ بەکارهێنانی ئامێرە تەکنەلۆجییەکانە. جاری وا هەیە مەسەلەی نێرگەلە کێشانە، پەنابردنە بۆ مادەی هۆشبەر، یاخود تووشی لادانی جۆراوجۆر دەبن، گەنجی ئێستا موتەئسیرە بە تۆڕە کۆمەڵایەتییەکان، موتەئسیرە بە ئینتەرنێت، موتەئسیرە بەو زەواهیرانەی لە کۆمەڵگەدا بڵاو دەبنەوە، هەرزەکارە، جاری وا هەیە مەسەلەن زۆر بەرچاوڕوونی نییە، لە باشی و خراپییەکان تێناگات. جەنابت دەزانی قوتابی بۆ لای ئێمە نزیکەی سێ بۆ چوار سەعات لەناو قوتابخانەیە، 20 سەعاتی لای خێزانە ئەم منداڵە یاخود ئەم هەرزەکارە. لەبەرئەوە ئەم ئەرکە بە تەنها ئەرکی حکومەت نییە، بە تەنها ئەرکی وەزارەتی پەروەردە نییە، بۆیە ئەبێ خێزانیش هەماهەنگی بکات لەگەڵ موئەسساتی پەروەردەیی بۆ زیاتر پتەوکردن و بەرجەستەکردنی ئەم هەمانگیەی نێوان خێزان و پەروەردە. وەزارەتی پەروەردە پڕۆژەیەکی بە ناوی ئی هەڵسەنگاندن ڕاگەیاند ئەمساڵ کە بە شێوەی ئەلکترۆنی بە 15 ڕۆژ جارێ feedback ی قوتابی لە ڕووی ڕەفتار، لە ڕووی هەڵسوکەوت، لە ڕووی ئامادەبوون لە پۆل، لە ڕووی ئامادەبوون لە قوتابخانە، هەمووی دەنێرێتەوە بۆ خێزان بۆ ئەوەی خێزان ئاگادار بێت لە هەڵسوکەوتی منداڵەکەی لە ناو قوتابخانە، یاخود جاری وا هەیە بە ناوی قوتابخانەوە دێتە دەرێ تەڵەبەیەک ئایا هاتووە بۆ قوتابخانە یاخود کە هاتووە دێتە ناو قوتابخانە ئایا ئامادەیە بێ لە ناو پۆل بۆ ئەوەی ڕاستە وەزیفەی دەستەی کارگێڕی قوتابخانە و مامۆستایان و ڕێنماییکار بەدواداچوون بەو حاڵەتانە بکەن لە ناو حەرەمی قوتابخانە بەس دواجار گرنگە کە خێزانیشی لێ ئاگادار بێتەوە لەبەرئەوە ئەتوانین بڵێین لەسەر ئەو ئاستانەیە ئێمە ئیشی باش کراوە بۆ ئەوەی بتوانین مواکەبەی ئەم گۆڕانکاریانە بکەین بەسەر کۆمەڵگەی ئێمەدا هاتوو، بەڵام دواجار وەک وتم ئەمە بە تەنها ئەرکی وەزارەتی پەروەردە نییە، ئەرکی خێزانە، ئەرکی مامۆستایانی ئاینییە، ئەرکی مینبەرەکانی مزگەوتە، ئەرکی دایکان و باوکانە، ئەرکی ڕاگەیاندنە، ڕاگەیاندنیش حەقە بەڕاستی ئاماژە بەو خاڵە سلبیانە بکا کە لە کۆمەڵگەدا هەن، پەرچاو ڕوونی بدا بە دایک و باوک، ڕێنمایی تەندروستی، ڕێنمایی دەروونی، ڕێنمایی پەروەردەیی بڵاو بکرێتەوە. بەداخەوە ئێمە ئەو کەناڵانە بینین بەشێکی زۆر کاتەکان بە شتی لابەلا بەفیڕۆ دەچێت لە هەرێمی کوردستان. ڕاستیەکەی ئێمە هیچ بەڵگەیەکمان نییە کە مادەی هۆشبەر لە ناو قوتابخانەکاندا بوونی هەبێت، بەڵام کە ڕۆژانە لە ڕێی ڕاگەیاندنەکانەوە و لە ڕێی لێدوانی بەرپرسانی وەزارەتی ناوخۆوە پێمان دەڵێ کە مادەی هۆشبەر ئەمڕۆ بڵاوە لە هەرێمی کوردستان. جا من ناتوانم تەقیمی ئەوە بکەم بۆتە دیاردە یان نا، بەس گرنگ ئەوەیە بڵاوە، ڕۆژ نییە لە هەواڵەکانا بەرچاومان نەکەوێت کە ئەمەندە کەس گیران بە بەکارهێنان، ئەوەندە بازرگانی کەر گیران، ئەوەندە مادە دەستی بەسەردا گیرا، مادەم ئەمە هەیە ئەبێت تۆ ئیحتیاتی خۆت وەرگری لە ناو دام و دەزگاکانی حکومەتا. جگەرە، vape ئەمانە هەیە بەڵێ تاکو تەرا بە تەڵەبی گیراوە یاخود هەبووە پێشتریش یاخود ئێستا تۆزێ ئەم دیاردەی vape و شتە بڵاو بۆتەوە ڕەنگە ئەوەی بێ، بەڵام بەم تەعمیمەی وەزارەتی پەروەردە بە تەواوەتی ئەتوانین بڵێین کار لەسەر بنبڕکردنی کراوە و ئەگەر تەڵەبەیەکیش بە دزیەوە لە شوێنێک بیهێنێ بیبا لەگە خۆی هەر وەختێ پێوی بگیرێ ئیجرائات و ڕێکاری کارگێڕی بەرامبەر بگیرێتە بەر. بەڵێ تاوان ئێمە تا ئێستا ئامارێکی دەقیقمان لەبەر دەستدا نییە بەڵام بەپێ ئەو کەیسانێک کە دەبینین و بەپێ ئەو حاڵەتانێک کە ئێمە گوێبیستی دەبین یان بەپێ ئەو داتا کەمانێک کە لە ڕاگەیاندنەکان بڵاو دەکرێتەوە وا هەست دەکرێت ئەم حاڵەتە ئەم بابەتە لە حاڵەتەوە دەردەچێت دەبێتە دیاردە، واتە دیاردەیەک کە ڕەنگە تا ئێستا کۆمەڵگەی کوردی هەستی پێ نەکردبێت و تەنانەت خودی ئەوانەی کە هۆشیاری یان کار لەسەر هۆشیاری هۆشیارکردنەوەی مادەی هۆشبەر دەکەن تاوێکە هەستیان پێ نەکردووە، بەڵام ڕەنگە لە داهاتوودا مەترسیی گەورە لەسەر هەرێمی کوردستان دروست بکات بە تایبەتی لە نێو هەرزەکارەکاندا، چونکە ئەگەر سەیر بکەین ئەو مادانەی کە ئێستا داخیلی عێراق و هەرێمی کوردستان دەبن زیاتر لە 18 جۆر ماددەیە و هەندێک مادەیان بە نرخێکی زۆر هەرزان و لە ڕادە بدەر هەرزان دەفرۆشرێ واتە گەنجەکان دەتوانن یا هەرزەکارەکان دەتوانن بە ئاسانی دەستیان بکەوێت هەرچەندە ئەو مادانەی کە زۆر زۆر هەرزان دەفرۆشرێن سەرڕای ئەوەی ئێمە دەزانین مادەی هۆشبەر کاریگەری خراپی هەیە لەسەر لایەنی دەروونی و عەقڵی چونکە پۆلینە بەسەر نەخۆشیە عەقڵیەکان واتە تۆ کێشەی عەقڵیت بۆ دروست دەکا و سەرەڕای ئەوەی کە کێشەی جەستەییشت بۆ دروست دەکا بەڵام بەشێک لەو ماددانە کە کۆمەڵێک مادەی ژەهراویان تێکەڵ کراوە واتە زیاتر لەوەی کە ئێمە پێشبینی دەکەین زیان بەخشە بەڵکو ڕێژەی زیان بەخشەکەی زۆر بەرزترە ئەگەری هەیە تووشی نەخۆشی تری درێژ خایەنت بکا واتە تەنها مادەکە نیە بەڵکو کۆمەڵێک مادەی تری تێکراوە بۆ ئەوەی ئەو هەرزەکارە یا ئەو گەنجە تووشی نەخۆشی درێژخایەن ببێتن. کەواتە دەتوانین بڵێن ئێستا لە هەرێمی کوردستان بە تایبەت هەرێمی کوردستان هەرزەکاران زیاتر وەک بەکارهێنەر بەکاری دێنین ئەویش بەوەی ئەوەی کە هەست دەکەن کە نرخەکەی هەرزانە یان بە ئاسانی بەدەستیان دەکەوێت وەکو باسم کرد کە کوالێتەکەی خۆی مادەی هۆشبەر خراپە بەڵام کوالێتەکەی خراپتریشە بۆیە بە نرخێکی وا بەو شێوەیە هەرزان بەدەستیان دەکەوێتن. کەواتە دەکرێ ئەگەر هاتوو ئەو حاڵەتە کۆنتڕۆڵ نەکرا و درێژەی کێشرا، بێگومان ئەو ڕێژەی کە ئێستا هەیە مەترسیدارتر دەبێتن. ڕەنگە ئێستا ئێمە هەست بە مەترسییەکانی نەکەین، بەڵام ئەو هەرزەکارانەی کە ئێستا لە تەمەنێکدان، ڕەنگە لە تەمەنی 12 ساڵیەوە بگرە تا تەمەنی پێش 16 ساڵی، دەبینین ئەو هەرزەکارانە تەمەنیان گەورەتر دەبێت، کاتێک کە گەورەتر بوون ئەوکات هەست بە مەترسییەکانیان دەکەن. نموونە زۆر لە کەیسەکان دەبینین بە تایبەتی کوشتن یان هەندێک حاڵەتی تری دزیکردن و یان هەندێک حاڵەتی تری سزادانی خەڵکی تری دەوروبەر دەبینین بەشی زۆریان ئەوانە بەکاربەری مادەی هۆشبەر بوونە لەبەر ئەوەی لە ڕووی عەقڵیەوە گرفتیان هەبووە یان گرفتیان هەیە لە ڕووی عەقڵیەوە کاتێک مادەی هۆشبەر بەکاردێنن. بۆیە زەرورە ئێمە داتایەکمان هەبێت لە هەرێمی کوردستان داتایەک هەبێت ئایا ئەو بەکاربەرانی مادەی هۆشبەر ڕێژەکەیان لە تەشەنەکردندایە، ئەگەر ڕێژەکە لە تەشەنەکردندایە پێویست وایە ئێمە موئەسسەیەک یان نەخۆشخانەیەکی تایبەتمان هەبێت بە مەبەستی چارەسەرکردنیان. بەداخەوە لە هەرێمی کوردستان تا وەکو ئێستا هیچ نەخۆشخانەیەکی تایبەتمان نییە بۆی بتوانن ئەوانەی کە بەکاربەرن بتوانن لەوێ چارەسەر وەربگرن، بەڵکو ڕەنگە بەشێک لە دایک و باوکەکان هیچ زانیاریان نەبێت تەنانەت لەسەر ئەوەی کە منداڵەکەیان ئایا بەکاربەرە یان نا، ڕەنگە هەندێک جار بیر لەوە دەکەنەوە کە خودی ئەو منداڵەیان یان ئەو هەرزەکارەیان گرفتێکی دەروونی هەبێ یان گرفتێکی خێزانی هەبێ پەیوەندی بە بەکارهێنانی مادەی هۆشبەر نییە، بەڵام ئەگەر دایک و باوک هۆشیاری هەبوو لەسەر ئەوەی نیشانەکانی ئەو کەسێک کە مادەی هۆشبەر بەکاردێنێ ئەگەر نیشانەکانی ناسیەوە تەوان ئەو کاتە دەتوانێت بە ئاسانی چارەسەری بکات و بباتە لای پزیشکی دەروونی و هەم لە ڕێگەی دەرمان و هەم لە ڕێگەی سایکۆلۆژیستەوە ڕێنماییکردن بتواندرێتن ئەو هەرزەکارە بگەڕێتەوە باری دۆخی جارانی بەڵام بەداخەوە بەهۆی نەبوونی زانیاری دایک و باوکەکان بۆیە دەبین تا ئێستا تەنانەت ئێستا ناو کۆمەڵگەی کوردی لە زۆر لەوانەیە لە بەشێک لە خێزانەکان هەرزەکارەکانیان بەکاربەری مادە هۆشبەری بەڵام هەستیان پێ نەکردووە لەبەرەوەی نیشانەکانی نازانن لەبەرەوەی تێناگەن ئەو هەڵسوکەوتەی کە هەرزەکارت دەیکات ئایا هەڵسوکەوتێکی تەندروستە یان تەندروست نییە، ڕەنگە تەنها وا سەیر دەکەن ئەمە گرفتێکی هەبێ لە قوتابخانە، یان تەنها سەیر دەکەن کە گرفتێکی هەبێ لە ماڵەوە، یان لەگەڵ براکەی، یان لەگەڵ خوشکەکەی، یان بەشی زۆری ئەو هەرزەکارانەی دەبینین حەز بە تەنیایی دەکەن، تا ئێستا دایک و باوکەکان پرسیاری ئەویان نەکردووە بۆچی تۆ بەردەوام بە تەنیای، یان بۆچی تۆ هەندێک سلوک یان هەندێک ڕەوشتی گوماناوی دەکەی. تەبعەن بۆ ئێمە بتوانین ئەو شتانە کۆنتڕۆڵ بکەین خۆی زەرورە دایک و باوک یەکەم شت کە دەستی پێ دەکات چاودێری کردنە کاتێک کە تۆ چاودێری منداڵەکەت کرد تێی دەگەی کاتێک کە تۆ تێگەیشتی دەزانی ئەو منداڵە چی دەکا یان ئەو هەرزەکارە چی دەکا بەڵام کاتێک کە تۆ چاودێریت نەکرد و گرنگیت بە منداڵەکەت نەدا یان هەرزەکارەکەت نەدا بێگومان ئەو هەرزەکارە ڕەنگە لە دەرەوە کۆمەڵێک سلوکی سایکۆباتی و توند و هەروها کۆمەڵێک سلوکی لادەریش بکاتن کە هەم زیانی هەبی بۆ خۆی و هەم لە داهاتووش زیانی بۆ کۆمەڵگا هەبیت. تەبعەن ئەو نیشانانەی کە پێیوە دەناسرێتەوە بەڕاستی لە هەرزەکارێکدا زەڕوڕە دایک و باوک بیزانێ یەکەم شت ئەوەیە تەماشای بکە ئایا ئەو سلوکانەی کە ئەو دەیکە جێگەی گومانن؟ ئەگەر هاتوو جێگەی گومان بوو پێویستە پرسیار بکە پرسیار لە هەرزەکارەکەی بکات ئایا بۆ چێ دەڕۆ بۆچی لەو کاتەوە دێتەوە بۆچی تەماشا دەکەی وەکو پێشتر سلوکەکانی جیاوازترە ئەمە یەکێکە لە خاڵەکە خاڵە بنەڕەتێکە بۆیە پێویستە چاودێری و خاڵی دووەمی تەوان ئەو نیشانانەی کە بە زەقی دەبیندرێت لە هەرزەکارەکەیان لە بەکاربەرێکی مادەی هۆشبەر گۆڕانی دەنگیتی ئەو tone ە دەنگەی کە پێشتر هەیبوو ئەو tone ە نییە بەڵکو tone ێکی ترە ئەمە یەکێک لە خاڵە گرنگەکانە دووەم گۆڕانی پێلوی چاوەکانی چاوی چاوی ئەو هەرزەکارە تەوان ئەوانی کە بەکاربەری مادەی هۆشبەرن گۆڕانکاری فەسرەزی لە جەستەیان ڕوودەدا یەک لەوانە لە بە تایبەتی چاویان هەست دەکەیت کە چاوی داکەتووە ناتوانێت بەرز بکاتەوە. ئەمە یەکێک ئەمە دەتوانین بڵێن ئەمە دووەم خاڵ و خاڵی تریش هەندێک جار دەبینین یان زۆرترین جاریش دەبینین چونکە هەندێک مادە هەیە جیاوازە من نامێ باسی مادەکان بکەم ئاسەوار یان پاشماوەی بەکارهێنانی ئەو مادەیە لە جەستەیەوە دیار ئایا من زۆر جار پرسیاری ئەوە دەکەم بە تایبەتی لە دایک و باوکەکان ئایا تۆ هیچ کات هەوڵت داوە تەماشای دەستی یان تەمەشای قاچی یان تەمەشای شوێنێکی هەرزەکارەکەت بکەی بزانی چ ئاسەوارێکی برینی پێوەیە، ڕەنگە بەشێک لە دایک و باوکان گرنگی بەوە نەدەن تەمەشای دەستی یان قاچی نەکەن یان هەندێک جار هەندێک برین و یان هەندێک شوێنی گوماناوی لە دەستەی هەرزەکارەکەیان دەبینن بە شێوەیەکی نۆرماڵ سەیری دەکەن وا دەزانن بەربووتەوە یان ئازارێکی بەڵکو پێویستە کاتێک کە دایک و باوک لە جەستەی منداڵەکەی شتێکی گوماناوی دەبینێت بە خێرایی بیر لەوە بکاتەوە ئایا ئەم هەرزەکارەی چی بەکارهێناوە یان بۆچی وەی لێهاتووە پرسیاری لێ بکات و ئەوەی زۆر زۆر گرینگیشە خاڵێکی تر کاتێک کە تۆ منداڵەکەت دەبینی گۆشەگیرە یان منداڵەکەت لە حاڵەتێکدا هەست دەکەیت کە بەردەوام ئینفعا دەکات و تووڕە دەبێت و هەڵدەچێت و و بە تۆ قوبڵ ناکە. و لە هەندێک حاڵەتیشدا دەبینی زۆر نۆرمەڵە و ئاسایە، بەڵام دەبینی هەندێک حاڵەتێ ئەو هەرزەکارە تۆی پێ قبوڵ نییە، ئاژاوە دروست دەکا، گرفت دروست دەکا، پێویستە ئەو دایک و باوکە بە خێرایی منداڵەکەی یا هەرزەکارەکەی باتە لای پسپۆڕێکی دەروونی بۆی بزانێت گرفتەکەی چییە. ڕەنگە هەندێک جار ئەو منداڵە لەو حاڵەتێک کە ئەو مادەی بەکارهێناوە ئێستا لەشی پێویستی بەو مادەیە بێ بۆیە تووشی ئەو ئینفعال و هاوار و مەسەلەن ئەو سلوکە سایکۆباتیانە بوو. و خاڵێکی زۆر گرینگە کاتێک کە تۆ منداڵەکەت دەبینی یان هەرزەکارەکەت دەبینی لە ماڵەوە پارێکی زۆر لە ماڵەوە هەیە دەبینی ئەو پارەی لە خۆڕا دیار نەماوە بەڕاستی ئەمەش یەکێکە لە گرفتەکان ڕەنگە تۆ دەبێ پرسیاری ئەوە بکەی ئەم پارەیە بۆچی ون بووە؟ ڕەنگە زۆرێک لە خۆز خێزانەکان بڵێن هیچ نیە پارەکە بزر بووە و نەمان دۆزیەوە. بەڵام زەڕوورە ئەو دایک و باوکە ئەگەر خۆیان بزریان کردەوە شتێکی نۆرماڵە، بەڵام ئەگەر لە ماڵەوە پارە نەماوە پێویستە دایک و باوکە چاودێری ئەو منداڵەکە بزانێت ئایا هەرزەکارە یا ئەو منداڵ منداڵە ئەو پارەی بردووە، ڕەنگە ئەو پارەی بۆ بەکارهێنانی مادەی هۆشبەر بردبێت. ئەمە سەرەتایەک بێت لە دەستپێکردنی. ئێمە هەموو جار دەڵێین مادەی هۆشبەر تۆ ئەگەر هاوڕێیەکت تووشبووی یان بەکاربەری مادەی هۆشبەر بوو، تەبعەن پێویستە لێی دوور بکەویتەوە، چونکە وەکو ڤایرۆسێک وایە هەموو خێزانەکەت دادەگرێتەوە، ئەگەر هاتوو چوار هاوڕێ بەیەکەوە بوون یەکیان بەکاربەر بوو، بێگومان دڵنیابە لەوەی سێکەی تریشی دەبێتە بەکاربەر، چونکە لەوانەیە حاڵەتی یەکەم تۆ تێیدا ئاڵودە نەبی، بەڵام بۆ جاری دووەم و سێیەم ئەگەری ئاڵەدەبوونی تێدا هەیە، هەرچەندە گۆڕانکاری بەسەر مادەکاندا دێ، هەندە مادە هەیە مەسەلەن ڕەنگە بە یەک جار تووشی ئاڵودەبوون بووی. جگەرە کێشان بە هەموو جۆرەکانی جگەرە یانی ئەگەر بڵێی electronic cigarette واتە جگەرە ئەلکترۆنیەکان جگەرە ئەوەی کە ئەتیادی کە باو بووە هەبووە یا هەموو جۆرەکانی ئەوەی کە لە دووکەڵ بێ و بچێتە ناو سیەکانی منداڵێکەوە یان هەرزەکارێکەوە یان کەسێکی بڵین تەمەنیشی هەبێ کاریگەریەکانی ئەوەیە هەندێک کاریگەری ڕەنگە کورتخایەنی هەبێ و هەنێک کاریگەری درێژخایەنی شێبێ لەسەر جستی ئەو کەسە. خۆی ئەگەر تۆ بێی باسی ئەو دووکەڵە بکەی یان ئەو کاریگەری ئەو جگەرەیە بکەی لەسەر کۆئەندامی هەناسە ئەوە بەڕای من غەدرێکی گەورەیەکە یەکێ چکە لەبەرەوەی ئەو تەنیا کاریگەری جگەرە و جۆرەکانی جگەرە و دووکەڵ تەنیا لەسەر کۆئەندامی هەناسەدان نییە بەڵکو لەسەر چەندین بەشی دیکەی جستەی ئەو کەسە ئەو ئەو منداڵانە هەرزەکارە کە تازە کە فێری جگەرە کێشانە بێ چەندین کۆئەندامی دیکەش هەیە لە لەشیا کاریگەری ئەکەوێتە سەر. ئەگەر تۆ یەکەم شت باوە دەست پێ بکەین کە ئایا مەسەن جگەرە کێشان کاریگەری چیە لەسەر مێشک لەسەر مێشکی ئەو هەرزەکارە لەسەر مێشکی ئەو کەسە کە جگەرە کێشێ لە ڕووی میزاجەوە تاسی لە میزاجی دەکا لە ڕووی ئەوەوە کەوا ئەو کەسە لە تەمەنی کی زۆرە هەموو فاکتەرەکانی دیکە و یارمەتیدەر ئەبێ بۆ ئەوەی تووشی جەڵتەی مێشک ببێ و بێجگە لەوە بێیتە سەر بەشی دیکە لە بەشەکانی دیکەی بڵین جەستەی کەسەکە لە دەمەوە کە ئەو دووکەڵە ئەکێشێت تەنانەت لە بڵێن شێرپەنجەی ناودەم شێرپەنجەی زمان شێرپەنجەی لێوەکان ئەوانە هەمووی کاریگەریەکی تەواو ڕاستەخۆی هەیە سەبەبەکەی کە بڵین هۆکارەکەی جگەرەیە. دوایی کە ئەچێتە بڵێین ئەوەی کە پێی larynx واتە قوڕگی قوڕگی ئەوەش یەکێ لە هۆکارەکانی شەرپەنجەی قوڕگ دیسانەوە جگەرە کێشانە شێرپەنجەی بۆری خواردن واتە سورێنچک ئەویش هەر دیسانەوە هۆکارێکی سەرەکی بۆ توشبوون بە شێرپەنجەی بڵێین سورێنچک ئەویش هەر جگەرەیە و جۆرەکانی جگەرە. دواجار ئنجا ئەگەر بێیتە خوارەوە تر بگەیتە مەعیدە دیسانەوە لێکێ لە سەبەبەکانی ئەوەی کەوا کەسەکە تووشی نەخۆشی ترشی ناو مەعیدە و گەڕانەوەی ترشی مەعیدە بۆ سەرەوە ببێ ئەوەی کە پێ دەڵێن reflux disease ئەوەش دیسانەوە هەر جگەرە هۆکارێکی سەرەکیە و هەروەها دیسانەوە شەرپەنجەی ناو گەدە ناو مەعیدە ئەویش دیسانەوە هەر جگەرەیە. پەنکریاس، شەرپەنجەی پەنکریاس هۆکارێ هۆکارەکانی جگەرە دەورێکی زۆری هەیە لەسەری. ئەنجا ئەگە بێتە سەر کۆئەندامی بڵێن گورچیلە و میزەڕۆ میزەڵدان، شێرپەنجەی میزەڵدان، شێرپەنجەی ئەو کۆئەندامە سەبەبێکی دیکەی هەر جگەرە کێشانە. واتە جگەرە کێشان هەر ئەوەندە نییە تەسیر لە سیەکانی کەسەکە بکە کە ئێستا باسی دەکەم بە تۆڵم بە زیاتری لەسەر کۆئەندامی هەناسەدان، بەڵام جگەرە و دووکەڵەکان دووکەڵی جگەرە و جۆرەکانی جگەرە کاریگەریی زۆری هەیە لەسەر تێکڕای جەستەی ئەو ئەو هەرزەکارە یان ئەو بڵێن ئەو گەنجە. ئینجا ئەمەش ئەم ئەم کێشەکە لەوایە کە ئەم کاریگەری یەکسەر شەر نییە دەربکەوێت ئەو کەسە لەوانەیە چەند ساڵە جگەرە بکێشێ و بڵێ هیچ کێشەیەکم نەبووە چەندین ساڵە من جگەرە کێشم کێشەم نەبووە بەڵام ئەمانە هەمووی پێوترێ accumulative effect یعنی کۆ ئەبێتەوە لەسەر یەک ئەم ئەم تەسیراتانە ئەم ئەم کاریگەریانە کۆ ئەبنەوە دوایی کە ئەو کەسە تەمەنی بەرەو پێشەوە ڕوا ئەنجا کاریگەریەکانی لەسەر دڵی لەسەر هەناسەی لەسەر مێشکی لەسەر قوڕگی لەسەر مەعیدەی ئەمانە هەمووی دەرەکەوێت بۆیە ئەو دوو سیستمەی دیکەی کە ئێستا باسی دەکەم کە دیسانەوە جگەرە ڕاستەخۆت کاریگەری هەیە لەسەریان کۆئەندامی هەناسەدان و کۆئەندامی بڵین دڵ و دەمارەکانە کە لە هەمووی گرنگترن. ئەمانە یەکەم شت کۆئەندامی هەناسەدان لە منداڵێکە یان لە هەرزەکارێکە کە هێشتا لە تەمەنی گەشایە ئەوە تاقەت یان بڵێ لیاقەی کەم بێتەوە لە چاو منداڵەکانی دیکە یان برادەرەکانی دیکەی لە مەکتەبە کە دەوامەکە کە تاقەتی هێزی وەرزشکردنی کەمترە بێتەوە و لیاقەی وەرزشکردنی کەمترە بێتەوە جگە لەمە کار و فەرمانی بڵێن سیەکانی کەمترە بێ و تووشی ئەوەشە بێ کە گەشەی سیەکانیشی خاوتر ببێ وەک لە کەسێک کە جگەرە کێش نەبێ کاتە تاسی لە گەشەشەکە گەشەی سیەکان ئەمە لەلایە لەلایەکی دیکەشەوە ئەم جگەرەیە ئەبێتە هۆکارێک بۆ توشبوون بە التهابات هەوکردنی سیەکان جۆرەها لە هەوکردن هەوکردنی بەشی خوارەوەی بڵێن کۆئەندامی هەناسەدان، سییەکان یان بەشی سەرەوە. تەنانەت دەڵێ ئەو منداڵانەی کە لە ماڵێکا ئەژین و کەسی دیکە جگەرە کێش بێ لە ناو ماڵەکەیا، ئەو منداڵانە ئاسانتر تووشی بڵێن هەوکردنی گوێ و کۆئەندامی هەناسەدان دەبن کە کەسێکی دیکە جگەرەکە دەکێشێ. بۆیە هۆکاری زۆرە و تەسیرێکی زۆری هەیە. ئینجا بینە سەرەوەی کەوا تەسیر لە بڵێین شانەکانی سییەکان دەکا کە کیسی هەوای بۆ دروست بێت کە تەنگە نەفەسی بۆ دروست بێت لە ئایندەیە بێجگە لەوەش کە هۆکارێکی سەرەکی و ڕاستەوخۆیە بۆ توشبوون بە شەرپەنجەی سییەکان ئەمە لەسەر کۆئەندامی هەناسەدان لەوەش سیستمێکی دیکە هەیە کۆئەندامێکی دیکە کە کۆئەندامی دڵە و دەمارەکانی دڵ و دەمارەکانی لەشە کە وا ئەکا تووشی ئەوەی کە پێوترێ atherosclerosis یانی تەسەڵوبی شەراین یانی ڕەقبوون توندبوونی دەمارەکانی خوێن کە ئەمە هۆکارێکی سەرەکییە بۆ توشبوون بە جەڵتە، توشبوون بە نۆرە، ئینجا نۆرەی دڵ بێ، نۆرەی مێشک بێ، کە وا ئەکا بەرە بەرە ئەو دەمارانە ڕەق ببنەوە و لە ئایندەشا چەوری تیا کۆ ببێتەوە، لە ئایندەشا ئەبێ بە هۆکاری تەسکبوونەوە و گیرانی ئەو دەمارە خوێنانە، ئینجا گەر دەماری خوێنی دڵ بگیرێ توشی جەڵتەی دڵ ئەبێ، دەماری قاچ بێ توشی جەڵتەی قاچ ئەبێ، دەماری ناوسک بێ، دەماری مێشک بێ، بەم شێوەیە. بۆیە تەئسیرە گەورەکەی تەنانەت حتا ئەڵێ بۆ نمونە لەسەر دەمارەکانی کە ئەچێ بۆ چاو یان ئەو دەمارە کە ئەچێ بۆ مێشک هەمووی کاریگەریەکەی ئەو دووکەڵەیە کە ساڵ دوو ساڵ دە ساڵ کۆ ئەبێتەوە لەسەر یەک و دواجار دەرەنجامەکەی دەرەکەوێت لەسەر چاو بۆ نمونە تەنانەت ئەڵێ دوو بۆ سێ قات زیاتر ئەوانەی کە جگەرەکێشن تووشی cataract دەبن واتە ئاوی سپی چاو. بۆیە جگەرەکێشان و هەڵمژینی دووکەڵێکی ناتەندروست هۆکار و کاریگەریی زۆر سەرەکیە کاریگەری زۆر توندی هەیە لەسەر سەر تاپای و تێکڕای کۆئەندامەکانی جەستەی. زۆر ڕاستە چونکە ئەو ئەو کاریگەری کە جگەرە هەیەتی لەسەر ئەو هەموو کۆئەندامی کە باسم کرد بە یەکێک لەمانە تەمەنی کەسەکە کورتە بێتەوە. بە هەر هۆکارێک بێت دوور بێت تووشی شێرپەنجە بێ تووشی نۆرەی دڵ بێ تووشی نۆری مێشک بێ تووشی تەسکبوونەوەی گیرانی دەمارەکانی لەشی بێ ئەمانە هەمووی واکە کە ئەو کەسە یەک یان ئەوەتا تەمەنی کورتە بێتەوە یان ئەوەتا ژیان quality ژیانی واتە quality of life ینی لە چ ئاستێکایە شێوازی ژیانی ڕۆژانەی ئەو کەسە کەمە بێتەوە تۆ ئەگەر تۆ ڕۆژانی خۆت بژی بەبێ تەنگە نەفەسی هەناسێکی خۆشت هەبێ زۆر جیاوازە وەک لەوەی تۆ نەتوانی 50 مەتر 100 مەتر بڕۆی یان پیاسەیە بکەی بەبێ تەنگە نەفەسی یان لەگەڵەوەی کە زۆر تەنگە نەفەس بی. وەڵا وەکو دیارە گەر تەماشا بکەین دەبی بگەڕێینەوە سەر ئەو نامیلکەی کە وەزارەتی پەروەردە خۆی دەری کردووە یعنی پشت بەستن بەو چونکە کێشەی گەورەمان لە هەرێم ئەوەیە کە ئەمە داتامان نیە لەسەر بابەتەکان ناتوانین بە داتا قسان بکەین بەڵام وەزارەتی پەروەردە خۆی نامیلکەیەکی دەرکردی تیایدا وەکو دیاردە باسی و بابەتە دەکە کەواتە دیارە بوونی هەیە لە ناو قوتابخانەکان ئەوە جێگەی داخە. بەشێک لە قوتابخانەکان ئەوەی باس دەکرێت زیاتر سەر سنوورەکانن کەوا نزیکن لە وڵاتانی دیکە لەوێن دەروا دێتە ناو قوتابخانەکان و تەڵەبەکان و قوتابیەکان بەکاریێن بەڕاستی زۆر زۆر خراپە یەکێکە لەو بابەتانی کە لەسەر ئاستی دنیا کێشەی زۆر گەورە دروست دەکە لە بۆ حکوومەتەکان و لە بۆ میلەتەکان لە بۆ خێزان لە بۆ تاک بەعام و مەترسیەکی زۆر زۆر گەورەی لەسەر جەستە لەسەر بیرکردنەوە لەسەر کەسایەتی لەسەر تواناکانی تاک و و کێشەی گەورە گەورە بە دوای خۆی دادەهێنیتن. لە ڕووی چارەسەریەوە هەر یەک لەو ماددانە کە تاک تووشی دەبێتن هەندێک جۆری لە مادە هۆشبەرەکان هەندێکیان بەڕاستی زۆر زەحمەتە چارەسەریان بەڵام هەندێکیان کە جۆر و شێوەیان زۆرە دەتوانرێت چارەسەر بکرێت لە ڕێگەی دکتۆری پسپۆڕەوە پاشەوەی کە لە نەخۆشخانەکان دەخێوێندرێن چارەسەریان پێ دەدرێت لایەن دکتۆرەکانەوە جەستەیان پاک دەکرێتەوە لەو مادەیە لەو خراپیانی کە ناو مادەکە ناو جەستەیاندایە لە ناو خوێن و دەمارەکاندایە سەبر سەبر پاشان پێویستی بە چارەسەری ڕەفتاری و مەعریفی هەیە کە ئێمەمانان لە سەنتەر و ڕێکخراو و NGO ەکان دەتوانین ئەویشە بکەین تەنیا بە دەرمان ئیشەکە یەکلایی نابتەوە پێویستی بە ڕاهێنانەوە هەیە پێویستی بە دووبارە بە شێوازی style life و شێوازی ژیان و شێوازی بیرکردنەوەکانی، شێوازی تێگەیشتنی لە بۆ بابەتەکان و هاوڕێ و دەوروبەر و کۆمەڵێک ئەو بابەتانە دەبی ئیشی لەسەر بکرێت دواتر ئەگەر بمانەوێت بە یەکجاری بنبڕی کەین ئەو کەسە وا لێ بکەین کە نەچێتەوە سەر بابەتەکە بەڵام لە ڕێگەی دکتۆرەوە هەنگاوی یەکەمە دەکرێت دەتوانرێت چارەسەر بکرێت. وەڵا فێربوونەکان سەرچاوەکان زۆرن هۆکارەکان زۆرن دەکرێت کۆمەڵگا بەگشتی سەیر بکرێتن کەەوە یەکێکە لە هۆکارەکان ڕەنگە بە خێوکار و خێزان یەکێک بن لە هۆکارەکان، ڕەنگە social media هۆکارێک بی لە هۆکارەکان، ڕەنگە برادەرەکان خۆیان برادەرانی خۆیان لە نێوان خۆیان ئاڵگۆڕی پێ بکەن، ڕەنگە دەستێکی ئەنقەست بێتن مەسەلەن بۆ نموونە وا بکاتن کەوا گەنجان و قوتابیان تووشی بابەتێک بکاتن بە بەلاش بێ بەرامبەر چونکە زۆرێک لەو مادانە بەڕاستی گرانن یعنی ڕەنگە هەموو قوتابێک نەتوانی بەدەستی بخاتن و تێچووەکی زۆری هەیە ڕەنگە لێ لێرەدا هەندە جار ڕەنگە ڕەنگە یانی وەکو گومان و گریمانێک سەیری بکەین ڕەنگە دەستێک بیتن تەنیا بە بێ بەرامبەر یاخود بە نرخێکی کەم بیخاتە ناو قوتابیان و بیداتە دەست ئەوانەی کەوا دانێ بیکێشن. وەڵا یەکێکە لەو بابەتانەی کە بڵاوە وەکو کۆمەڵگایەک سەیری بکەی کە زۆربەی تاکانی کۆمەڵگامان تەمەشا دەکەی جگەرە دەکێشن لە خێزاندا ڕەنگە ئەندامێک دوو ئەندامی خێزان جگەرە بکێشیتن هەرزەکارەکان، ئەوانەی کە قوتابین و هەرزەکارن، یەکێک لە تایبەتمەندییەکانی هەرزەکاری حەزی لە لاسایی کردنەوە و خۆدەرخستنە، بە تایبەتی ئەوەی کە لە کوڕاندا هەیە ئێستا ڕەنگە لە کچانیش هەمان بابەت دووبارە بیتەوە کە بیەوێتن هەندێک شت بکاتن کە هەندێک شت بکات کە سەرنجی دەوروبەرەکەی ڕابکێشێتن و جگەرەش یەکێکە لەوانەی کە هەستی شانازی بوون و پیاوەتی چونکە پێشتر لەناو کوردوا بۆ ئەوەی کە جگەرەی بکێشابای زۆر جار وا دەهاتە بەرچاو کە تەواو ئەوە پیاوە و پێگەیشتووە بوویتە کەسێکی وا. بۆیە هەرزەکار دایم بە دوای ئەوەیە یان زۆربەی کات نەوەک دایم زۆربەی کات بە دوای ئەوەی کەوا بتوانی سەرنجی دەوروبەر ڕابکێشیتن و لە ناو قوتابخانەکانیش ئەو ئێمە دەیبیستین و دەیبینینەوانە بەڕاستی ڕێژەکە زۆر بووە. جێگەی داخە لە هەر جێیەک بیتن نەوەک تەنیا لە قوتابخانە ناو کۆمەڵگا لە ناو خێزان لە دەوائیرەکان لە هەر شوێنێک بی جگەرە بەڕاستی مادەیەکی خراپە پێویستە ئیشی لەسەر بکرێت و ئەو ڕێژەیە کەم بکرێتەوە. ڕێگاکان زۆرن بۆ نمونە گەر بەخێوکارەکە خۆی جگەرە کێش بیت ینی کە تو کاتێک شتێک دەکرێت لە ناو خێزان کەسێک شتێک گەورەیەک شتێک دەکاتن حتمما بە بڕوای ئەو کۆمەڵێک ئیجابیاتی هەیە لێ ڕفتار ئەنجام دەدات بۆ نمونە جگەرە کێشان بەخێوکارەکان ڕەنگە کۆمەڵێک ئەمە پێ دەرێن کۆمەڵێک بیرۆکەی ناعەقڵانی بۆ نمونە هاوڕێی تەنیاییمە و مەسەلەن بۆ نمونە خەمم لە بیر دەباتەوە و لۆم دەسووتێ و نازە کۆمەڵێک لەو بیرکردنەوە ناعەقڵانیانە کە هەرزەکارە کە منداڵێک جێی لێ دەبیتن ئەویش دووبارە مماڕەسەی دەکاتەوە لاسایی دەکاتەوە دووبارە هەمان شت بەکاتن لۆ یەکێک لە هۆکارەکان بەخێوکارە دوو ئەوەی زۆر جار بەخێوکارەکان منداڵەکانیان دەنێرن کە لۆیان بکڕیت ئەو لەو کڕینەیە کە دەچن لە دوکان و شتی وا دەیکڕن ڕەنگە سەبر سەبر فێربی لۆ خۆی بکڕیتن و بیەوێ بیکێشی تاقی بکاتەوە. تەبعەن من وەکو مامۆستایەک ئێستا و لە پێشوودا وەکو بەڕێوبەرێک ئەم دیاردەیە ئەگەر بێت و چارەسەرێکی بۆ دانەنین لە قۆناغەکانی ئێستادا. وەکو دەستپێک بۆی هەیە لە داهاتوودا تووشی گیروگرفتێکی زۆرمان بکات. ئەو قوتابیانە یان ئەو منداڵانەی کە دەڕۆنە قوتابخانە لە ناو ژینگەیەکدا بۆ چەند کاتژمێرێک دەژین، ئەگەر ئەو ژینگەیە لەبار نەبێت دەکرێت ئەو کەسە تووشی سەرەتا و جگەرە، دواتر ڤێپ و دواتر نێرگەلە و دواتر پەل بهاوێت بۆ مادەی هۆشبەر یان حەبێک یان شتێکی تر. بۆیە بە پێویستی دەزانم ئێمە وەکو مامۆستایان وەکو دەستەی کارگێڕی چاودێریەکی باشمان هەبێت و وەزارەتی پەروەردەش بە هەمان شێوە. چاودێریی زۆر باش هەبێت لەسەر قوتابخانەکان کە ڕێگری بکات لەم شتە کە ئێستا بە تاک و تاک ئەمە گوێمان لێ دەبێت لەم قوتابخانەیە لەو قوتابخانەیە حەب بەکارهاتویان لەو قوتابخانەیە مادەی هۆشبەر گیراوە شتەکان تاکە هەتا نەبوو بە دیاریدەیەکی زۆر گەورە دەتوانین پێشی لێ بگرین ئێمە ئەگەر بێت و ڕۆڵی خێزان یان ڕۆڵی قوتابخانە باسکەین بەجیا طبعا لە پێشەکی خێزان خێزان کە بەردی بناغەی کۆمەڵگایە و کۆمەڵگای لەسەر بنیاد نراوە، دەبێت زۆر ئاگادار بێت لە پەروەردەکردنی منداڵەکانی، وەکو پۆلینکردن سێ هەفت ساڵی دانێ بۆ منداڵەکانی، هەفت ساڵی یەکەم تەنها لە ڕێگای خۆشەویستی و سۆزەوە دەتوانێت فێری بکات، لە هەفت ساڵی دووەمدا کە لە ڕێگای بەکارهێنانی واتە هەفت بۆ 14 بەکارهێنانی سزا پاداشت بەڵام توندوتیژی زۆر لەگەڵ بەکارنێنێ لە هەفت ساڵی سێم کە 14 هەتا 21 ئەمەیان زۆر زۆر هەستیارە تەنها تۆ بە هاوڕێتی و برادەرایەتی دەتوانی لەگەڵ منداڵەکانت بجوڵێەوە ئەم پلانە دەکرێت بگوازینەوە بۆ قوتابخانە. کەواتە ئەم سێ هەفت ساڵە دەبێت لە پرۆسەی خوێندنیشدا ڕەچاو بکرێت. واتە کاتێک کە نەوجەوانێک دێتە قوتابخانە ئێمە دەبێت ڕەچاوی لایەنی گۆڕانکاری ئەو گۆڕانکاریە جەستەی و دەروونی کە تێیدا ڕوودەدات بکەین. واتە ئەمە کە کاتێ دەچینە پۆلەوە ئایا لە پۆلی سەرەتایەکانین یان خود لە ناوەندین یان خود لە ئامادەین ئەگەر لە ئامادەین قۆناغەکە زۆر زۆر هەستیارە بە شێوازێکی نەرمونیان بە شێوازی ئامۆژگاری بە شێوازی دڵسۆزی ئەسڵەن بە دەتوانین بڵێن بە شێوازی سیرکردنی وەکو منداڵی خۆت بەم شێوازە دەتوانین زیاتر قوتابیەکان لە خۆمان نزیک بکەینەوە. تەبعەن توشبوون بە مادە هۆشبەرەکان بەڵێ ژینگە زۆر زۆر دەوری هەیە و وەکو چۆن بڵێ level ی هەیە زۆر زۆر ینی ئەو ئامارانی کە هەیە نە تا ئێستا ئەو ئەوانەی کە لە قوتابخانەن ڕێژەی توشببوونیان کەمترە لەوانەی کە وازیان لە خوێندن هێناوە کەواتە ژینگەی ناو قوتابخانە لە بارترە لە ژینگەی دەرەوە ئەمە یەک. دوو، ئەوانەیشی کە بەکارهێناری جگەرە، ڤێپ، یان هەر هەندێک کەس هەیە حەبی زەعیفی و قەڵەوی بەکاردێنێ. خۆی شتێکمان هەیە بە ناوی ئاڵوودەبوون. ئەگەر بێت و تاک ئاڵوودەی شتێک بێت، ئاڵوودەبوون واتە نەتوانین لە وازهێنان لە شتێک، ئەوجا شتە دەکرێت حەبێکی زەعیفی بێت، دەکرێت جگەرە بێت، دەکرێت ڤێپ بێت، دەکرێت نێرگەلە بێت. ئەمانە وات لێ دەکات کە تۆ نەتوانی ئەو ئاڵوودەبوونە تەرکەی بەڵکو شتی زیاتریش بی بە جەستە کە بۆ تاقیکردنەوە خۆی سەیرت کاتێک کە دەچێ ناو خوێندنەوەی مادە هۆشبەرەکان یەکێک لە خاڵە هەرە زەقەکانەوەیە کە تاک تەنها هەندێک لەوانەی کە توش بوون بەرسەراتی خۆیان دەگێڕنەوە دەڵێن ئێمە تەنها بۆ تاقیکردنەوە ویستمان حەزی تاقیکردنەوەمان ئەو شتە چییە بەڵام مادەی هۆشبەر ئێستا ئەو شتە نازانێت کە یەک جار دوو جار بە تایبەتی ئێستا ڕێژەکە زیادی کردووە بە پێی دوایین ئامار کە ئەنجام درابوو ئەگەر ساڵانی پێشوو مادەی یەک کیلۆ مادەی هۆشبەر دەیتوانی هزار کەس توش بکات ئێستا نزیکەی 3000 کەس توش دەکات لەبەر بەهێزکردنی پێکاتی مادەکە یان جاران فرێشتر بوو ئێستا ڕێژەی مەوادی کیمیاوی ژەهراوەکان تێدا زیاتر کردووە ئەگەر بینە سەر ڕقم و داتا و ئامار طبعاان بەپێی دوایین لێکۆڵینەوەی ڕێکخراوی نێودەوڵەتی ڕوبڕبوونەوەی مادە هۆشبەرەکان لە ساڵی 2021 بۆ 2022 لە 2000ەکان واتە نزیکەی 20 ساڵ ڕێژەکە لە 122 زیادی کردووە ئەم ڕێژەیە ڕێژەیەکی زۆر زۆرە چونکە نزیکەی 275 ملیۆن کەسمان هەیە لە جیهاندا لە حاڵی حازر کە ناویان تۆمار کراوە کە خۆشیان دەڵێن ئەم ڕێژەیە تەنها ڕەقەمە دەکرێ 700 ملیۆن کەس بێت 36 ملیۆن کەسیان حاڵیان زۆر زۆر ناجێگرە لە ڕووی. ڕێژەی تەمەنەوە، یەک شتی تریش کە ئێستا جێی کارەساتە تەمەنی بەکارهێنەرە هاتۆتە خوارەوە، پێشتر تەمەنی بەکارهێنان لە 25 هەتا 35 بوو، ئێستا تەمەنی بەکارهێنان هاتۆتە 18 بۆ 30 کە ئەمەش واتە تەدمیربوونی کۆمەڵگا. یەکێک لە خاڵەکانی تر کاتێک کە تۆ ئەو لێکۆڵینەوانە دەخوێنیتەوە سەبارەت بە مادە هۆشبەرەکان، لە ڕووی بازرگانیەوە مادە هۆشبەرەکان لە پێشتردا لە پلەی چارەم و پێنجەم داهاتن لە داهاتی گشتی هەموو جیهاندا. ئێستا هەموو مادە هۆشبەرەکان واتە ئەوانەی کە تووشی ئاڵوودەبوون دەکەن بە جگەرە و بە vape و بە نێرگەلە و بە خودی مادە هۆشبەرەکان وەکو تریاک و crack و نازانم حەشیشە و بڵباسەوەی ئەم دوا دوانە کە زۆر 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 بەهێزە ئەمانە ئێستا لە دوای نەوت دووەم کەرتی بەرهەمهێنان و دووەم کەرتی ناڵێم بەرهەمهێنان دووەم کەرتی پڕداهاتترینی لە جیهاندا لە ڕووی قاچاق لە ڕووی بازرگانی یان لە ڕووی پارە پەیداکردن کە پێشتر لە پلەی پێنجەمدا بوون ئێستا لە دوای نەوتەوە لە پلەی دووەمدا دێن ئەمە کوڕەقم خۆی یەک کیلۆ بەکارهێنانی یەک کیلۆ مادەی هۆشبەر لە پێشتردا. یەک کیلۆ مادەی هۆشبەر هەزار کەسی توش دەکرد ئێستاکە هەمان یەک کیلۆ مادەت لەبەر پێکهاتە بەهێزەکانی 3000 کەس توش دەکات واتە پێکاتەکان بەهێز کردو بەڵام ئەگەر بینە سەر ئەوەی ئایا یەک کەسی توش بوو توانای توشکردنی چەند کەسی هەیە ئەمش ڕقەمی تایبەت بەخۆی هەیە کە بە پێی ژینگەی کۆمەلگاکان ئەم ڕقەمەش دەگۆڕێت بۆ نمونە لە کۆمەلگای کوکو ئێرانی دەکرێت یەک کەس سەد کەسیش توش بکات، بەڵام لە کۆمەڵگایەکی وەکو کوردستان و هەرێمی کوردستان کە بەکارهێنانی مادەی هۆشبەر تەنها ئێستا وەکو حاڵەت دیارە وەکو دیاریدێکی زۆر زۆر گەورە تووشی کۆمەڵگاکەمان نەبووە بەڵام لێرە دەکرێت یەک کەس پێنج تا دە کەس توش بکات بەڵام لە کۆمەلگاکە لە کۆمەلگایەک وەکو ئێران کە ژینگەی لەبار بێت ڕێژەکە تا 100 کەس و 200 کەسیش دەڕات. لەبەرئەوە ئەمانە هەیە مەسەلەی خراپ بەکارهێنانی ئامێرە تەکنەلۆجیەکان هەرچەند ئەمانە بەشیکیان ڕەبتە بە دەرەوەی قوتابخانە بەڵام دواجار هەندێک لە کێشەکان دێتە ناو قوتابخانە جاری وا هەیە مەسە تەڵەبەیەک لە ماڵەوە بە تایبەتی مەسە ئەگەر تەڵەبەی کچ زۆر جار وێنەکەی براوە یاخود تەهدید دەکرێت لەلایەن ڕەگەزی بەرامبەرەوە یا بە جۆرێ لە جۆرەکان ئەمە دواجار ڕەنگە ئەو متمانەی نەبێ بە دایک و باوکی بتوانێت بابەتەکە باس بکات بەڵام دێت لای ڕێنماییکاری پەروەردەیی یان لای مامۆستایەکی دڵسۆزی یان لای بەڕێوەبەر و یاریدەدەرەکەی باسی ئەوە ئەکا بۆ ئەم حاڵەتانە کێشەمان زۆرە ئێمە هەر بۆ زانیاری بەڕێزتان پرۆژەیەکیشمان هەیە خۆشبەختانە ان شاء اللە لە ماوەیەکی نزیکا هەم ڕایدەگەیەنین هەم سەرپێ دەکەوێ ئەو پرۆژەیە ئەویش ئەوەیە بۆردێکی ڕاوێژکاری بۆ سەلامەتی قوتابیان و خوێندکاران ڕادەگەیەنین لە هەرێمی کوردستان ئەم بۆردە لە دەرەوەی وەزارەتی لە دەرەوەی موساتی حکوم موساتی قوتابخانەکانە لەسەر ئاستی هەر پارێزگایەک بۆردێک ڕادەگەیەنرێ ئەم بۆردە پزیشکی دەروونی تایە ئەفسەری ئاسایشی تێدایە ئەفسەری پۆلیسی تێدایە مامۆسایکی ئاینی تێدایە یاساییەکی تێدایە، دوو دەروونناس و کۆمەڵناسی ئاست بەرز و کە بتوانن مومارس بن لە بواری چارەسەری کێشەکانە، بۆ ئەوەی ئەو کێشە و گرفتانەی لە ناو قوتابخانەکانە چارەسەر ناکرێن بتوانین ڕەوانەی ئیحالەی ئەو بۆردەی بکەین بۆ ئەوەی ئەوان هەر یەکە لەگەڵ لایەنی مەعنی خۆیان بکەوێتە سەر خەت بۆ ئەوەی تەڵەبەکە بپارێزرێ. بۆ نموونە جاری وایە تۆ تەڵەبەیەک مەسەلەن هەوڵی خۆکوژی یاوە، باشە بەڕێوبەرێک لە قوتابخانە چی لێ بکات؟ یاخود مامۆستایەک چی لێ بکات یا ڕێنماییکار چی لێ بکات، بەڵام ئەمە ئەکرێ تۆ ئیحالەی دکتۆرێکی دەروونی بکەی. لە ڕێی ئەم بۆردەوە ئێمە ئەو کەیسانەی کە لە سەروو توانا و دەسەڵاتی ڕێنماییکار یان توێژەر یان بەڕێوبەری قوتابخانە یان مامۆستاکانەوەیە ئێمە ئەم کەیسانە ئیحالەی ئەو بۆردە ئەکەین. ئێستا داوامان نووسراومان کردووە بۆ وەزارەتە پەیوەندارەکان، وەزارەتی ناوخۆ، وەزارەتی تەندروستی، وەزارەتی ئەوقاف، بۆ ئەوەی کە نوێنەرمان بۆ دەستنیشان کەن لە هەموو پارێزگاکانی هەرێمی کوردستانە بە ئیدارە سەربەخۆکانیشەوە کە ئێستا ئێمە توانین هەشت بەڕێوەبەرایەتی گشتیمان هەیە لەسەر ئاستی هەرێمی کوردستان، زاخۆ، سۆران، هەولێر، هەڵەبجە، گەرمیان، ئیدارەی ڕاپەڕین، سلێمانی. لەبەرئەوە لەسەر ئاستی هەر محافەزەیەک دایئەنێین، ان شاء اللە ئەوەش هەنگاوێکی زۆر باش دەبێت بە ئاڕاستەی چارەسەرکردنی ئەو کێشانەی قوتابیان تووشی سەرگەردانی ئەکەن یاخود تووشی لادان ئەکەن یان تووشی خوانەخواستە هەڕەشە لەسەر ژیانیان هەبێت. ئێمە ئەو بۆردە هەر بەناوی بۆردی ڕاوێژکاری و سەلامەتی قوتابیان و خوێندکاران. بەڵێ، بەرپرسیارێتی دایکان و باوکان و بەرپرسیارێتی خێزان بەراورد بە دەیان ساڵی ڕابردوو زۆر سەختتر و قورسترە. جاران دایک و باوکێک هەشت نۆ منداڵیان دەخستەوە بێ ئەوەی هیچ. بەرپرسیارێتیشی بەرپرسیارێتەکە زیاتر بەخێوکردن بوو. بەڵام لەم سەردەمەیا شانبەشانی بەخێوکردن بەرپرسیارێتی ئاڕاستەکردن و پەروەردەکردن و پاراستنیانە لە هەڵخلیسکان، لە لادان، لە تووشبوون بە دەیان دیاردەی خراپ. ئەمڕۆ بەهۆی ئینتەرنێت و بەهۆی کرانەوەی سنوورەکان و بەهۆی فرە کەلتووری کە لە کوردستانیشا هەیە، ئێستا تۆ سەیری هەرێمی کوردستان کە دەیان نەتەوەی جیاوازی تێدا دەژی، دەیان جالیەی وڵاتانی تر هاتوونەتە ئێرە، پەنابەر زۆرە، ئاوارەی ناوخۆ زۆرە، ئەمانە لەگەڵ خۆشیانا ڕاستە لایەنە ئینسانیەکە بۆ هەرێمی کوردستان شانازی و سەربەرزیە، بەڵام ئەمانەش لەگەڵ خۆیانا کۆمەڵی دیاردەی سلبی لەگەڵ خۆیان ئەیەننە ناو کۆمەڵگەکە کە بەشێکیان نامۆن بە کۆمەڵگەی ئێمە، بەڵام ڕەنگە گەنجێک هەرزەکارێ بە ئاسانی بکەوێتە ژێر کاریگەری ئەوانە، بۆیە ئەرکی خێزانە بەڕاستی چاودێریکی باش بێ، پەروەردەکارێکی باش بێ، کات بدا بە منداڵەکەی، گوێی لێ بگرێ، متمانەی لا دروست کا بۆی کاتێ کێشەی هەبێ پەنا بۆ دایک و باوکەکە بەرێ، نەچێ لە لە ئەنجامی شاردنەوەکەیا خوانەخواستە هەم دووچاری پەستانی دەروونی دووچاری کردەوەی خراپ یان کە لایشی دا بۆی زوو بگەڕێنرێتەوە ئەمە بەوا بێ کە دایک و باوک کات بدەن بە منداڵەکانیان هاوڕێیەکی باشیان بن ئامۆژگاری باشیان بکەن بەرچاوڕوونیان بدەن موتابەعەیان بکەن بزانن لەگەڵ کێ هاوڕێن لەگەڵ کێ پەیوەندی ئەکەن پەیوەندی ئەلکترۆنیەکانیان بۆ سنووردار بکەن نابێ لە ژوورێکا دایان بنێن مۆبایل و ئینتەرنێت و هەموو تۆڕەکانی کۆمەڵایەتیان بۆ دابین کردوون و نەشن بەلایان ئاگایان لێ نەبێ سەعات چەند دەخەوێت سەعات چەند هەڵدەسێ لە خەو بۆیە بەڕاستی ئەرکی دایک و باوک لەم قۆناغەیا زۆر قورسە بە هیوای ئەوەی بە هەموومان پێکەوە بتوانین نەوەیەکی تەندروست پەروەردە بکەین. تەبعەن دوو شت هەیە یەکەمیان خێزان زۆر زەرورە ئاگاداری منداڵەکەی بیت و زائیدەن قوتابخانەش زەرورە ئاگاداری منداڵەکان بێ هەرزەکارەکان چۆن وەکو ئەو شتانی ئەو نیشانانی کە باسم کرد ئەگەر هاتوو لە هەرزەکارەکە هەبوو وەکو باسم کرد زەرورە دایک و باوکەکە بە خێرایی پەنا بۆ چارەسەرکردن ببات بۆی چارەسەری بکات نەک فەرامۆشی بکات و خاڵی دووەم ئەوەی کە زۆر گرینگە قوتابخانێ ئێمە دەزانین لە قوتابخانە دەکا دا مامۆستای وەرزش هەیە مامۆستای هونەر هەیە ئەو کاتێک کە ئەو قوتابیە ئەو هەرزەکارە کاتێک کە وەرزش دەکات بێگومان شوێنێکی جەستەی هەر دیارە پێویستە کاتێک کە مامۆستاکە شوێنی چی جەستەی ئەو هەرزەکارە دەبینێ یان گومانی هەیە یان یان لە ڕووی فەسلەزیەوە ئەو هەرزەکارە دەبینێ کە کۆمەڵێک نیشانەی تێدا هەیە پێویستە بە خێرایی دایک و باوکی ئاگادار بکاتەوە و بە خێرایی ئەوانیش پزیشکی دەرونی ئاگادار بکەنەوە بۆی بتوانێت چارەسەری بکەن. بۆیە زۆربەی جار دەبینین هەتا تەنانەت لە وڵاتانی ئەوروپی دەبینین مامۆستایەکان زیاتر گرنگی بە هەرزەکارەکان دەدەن بە تایبەتی لە کاتی وەرزشکردن و چالاکیەکان هەر شتێکی نامۆ هەر شتێک کە جێگەی گومان بێ جێگەی پرسیار بێ لە جەستەیان تەبان ئەوان یەکسەر بە خێرای قسەی لەسەر دەکەن و هەوڵ دەدەن ئیحالەی ئەو شوێنێکە کە پێویستی پێیەتی بۆیە من دیسان داوا لە دایک و باوکان دەکەم باشترین شت بۆی بتوانن منداڵەکانیان بپارێزن ئەویش چاودێریکردنی منداڵەکانیانە تۆ پێویستە هەرزەکارەکەت بە تایبەتی لە تەمەنی 12 تا 18 ساڵی پێویستە بەردەوام چاودێری هەرزەکارەکەت بکەیت و هەرچێکی گوماناویت لێبینی پێویستە ڕاستەخۆ لەگەڵی دابنیشی وەکو هاوڕێیەک بۆی چارەسەر کەی بۆی تەشەنە نەکات بە فەرامۆشکردن و جێنەگرتن لە منداڵەکەت، تاوان منداڵەکەت وا لێ دەکەی کە بچێتە بارودۆخێکی ترسناکەوە، وە خاڵێکی تر کە زۆر گرینگە بۆ دایک و باوکان ئەوەیە هەوڵ بدەن لەگەڵ منداڵەکانیان لەگەڵ هەرزەکاریان بە شێوەیەکی هێمنانە و لەسەرخۆ بتوانن مامەڵەیان لەگەڵ بکەن، جنێودان و دەرکردنیان لە ماڵەوە و سوکایەتی پێکردن و ئازاردانیان و شکاندنەوە و جیاوازی کردنیان وا لە منداڵەکە دەکات بچێتە دەرەوە پەنا بۆ کۆمەڵێ شتی تر بکات بۆ بتوانێت ئەو بۆشایە ئەو فەراغە پڕ بکاتەوە. هەنگاوێکە یعنی ئەوە هەموو شتێک نییە هەنگاوێکە هیوادارین کە هەنگاوی دیکەی بەدوادابێت دەکرێت خول و training و ڕاهێنانی زۆر بکرێت بە مامۆستایانی بەڕێز و مامۆستایانی بەڕێزیش خۆیان بەشدار بن لەو پرۆسەیە مەسەلەن بۆ نمونە پێویستە مامۆستایانی بەڕێز خۆیان لەناو قوتابخانە جگەرە نەکێشن لە پێش چاوی قوتابیان ئەگەر دەشی کێشن لە لایەک بیت کە قوتابی نەیبینی و هاندەر و هاوکاری قوتابیان بن لە بۆی کە قوتابیان ڕوو لەو بابەتە نەکەن ڕوو لەو دیاردەیە نەکەن. و دواتریش ڕێنمایکارانی پەروەردەیی هەن، مدیرەکان هەن، مامۆستایان بە شێوەیەکی گشتی ڕابهێندرێن کە وشیاری بڵاو بکەنەوە سەبارەت بە مەترسی و بە زیانەکانی ئەو بابەتە لە ناو کۆمەڵگا و لەسەر تاکدا و پزیشکان و ئەوانەی کە ئەهلی ئەو بابەتەن کە ئەوانیش دەبی ڕۆڵێکیان پێ بدرێت کە بتوانن لە ناو قوتابخانەکان ئەو بابەتەیە وەکو بڵێی بەشدار بن لە پرۆسەی وشیارکردنەوە و چارەسەرییەکان. تەبعەن چارەسەرەکە یەکەم شت دەبێت چاودێری دایک و باوک زۆر زۆر لەسەر منداڵەکانیان چاودێریان هەبێت ئەگە دایکە لەگەڵ کچەکەیدا و ئەگەر باوکیشە لەگەڵ کوڕەکەیدا و هەردووکیان پێکەوە. بەپێی دراسەکان ئەو خێزانانەی کە خێزانی ناتەبان واتە دایک و باوک کێشەیان هەیە ڕێژەی توشبوونی منداڵەکان بە مادەی هۆشبەر و لە دەستپێکەوە جگەرە واتە جگەرە ئەگەرێکی هەیە ئێستا ئەمە بە چاوێکی زۆر سوک سەیری کەین یان ڤێپ یان نێرگەلە زۆر سەیرە ئێستا لە کۆمەڵگای ئێمە بووە بە مۆدیل یانی باوکەکە بە کوڕەکەی دەڵێ نێرگەلەکەم بۆ ساز کە پێکەوە دانیشین بیخۆین یان باوک و کوڕەکە پێکەوە جگەرە دەخۆن ئەمە سەرڕاوەی ئەگەری هەیە ئەم جگەرەی کە ئێستا بەکاری دێنی لە داهاتوویەکی نزیکدا ببێ بە هۆی بەکارهێنانی مادەی هۆشبەر چونکە تووشی ئاڵودەبوونی دەکات شتەکە بەخۆی وایە بەم شێوازەیە ئاڵودەبوونێکی سەتایی دواتر هەوڵ دەدەی بۆ چێژی زیاتر ئەم چێژە زیاترە ئەگەری هەیە تووشی مادەیەکی هۆشبەری زۆر مەترسیدارت کات و ڕزگاربوون لێی زۆر ئەستەم بێت. لە هەمووی گرنگتر دوورکەوتنەوەیە، جا دوورکەوتنەوە بە دوو شێواز، یەک ئەو کەسە خۆی دوورکەوێتەوە لەوەی کە خۆی تووشی ئالوودەبوون بە جگەرە و جۆرەکانی جگەرە نەبێ و هەوڵ بدا کە دوورکەوێتەوە لە هەموو جۆرە بەکارهێنانێکی هەموو جۆرەکانی جگەرە. ئەوە لەلایەک، لەلایەکی دیکەوە تۆ بتوانیت دوورکەویتەوە لەو کەشەی لەو بیئەیەی کە هەیە لە دەوروبەرتا کە جگەرەکێشانی تایە یعنی تۆ ئەگەر لە ناو ماڵەکەشتا کەسێک هەبێ جگەرە بکێشە تۆ ئەبی بە second hand smoker واتە تۆ دەستی دووی بۆ جگەرە کێشان دیسانەوە ئەو جگەرەی کە کەسێک لە تەنیشت تۆ ئەیکێشێ تەئسیرێکی ڕاستەوخۆ زۆر گرنگ و بە دەرەجەیەکی زۆریش هەیەتی لەسەر ژیانی تۆ ئەو دووکەڵە دیسانەوە بۆ تۆیەتەوە. بۆیە ئەبێت دوورکەوتنەوە لەوانەی کە جگەرەش کێشن لەگەڵتا زۆر زۆر گرنگە ئەگەر خۆتیش جگەرە هەر نەکێشی ئەبێت دووریش بکەویتەوە و لە هەمووشی گرنگتر ئەوەیە کەوا تۆ ئەو بڵێن ئەگەر باسی بڵێن هەرزەکار بکەی یان گەنج یان منداڵ ئەو دەور و پشتەی خۆی ئەو برادرانەی کە هەیەتی کە ئەوانە دیسانەوە ئەو ئەوانە کەسێک نەبن کەش و هەوایەک دروست نەکەن بۆ منداڵە بۆ ئەو هەرزەکارە کە وای لێ بکەن بە ئاسانتر دەستی بگا بە جگەرە و فێری جگەرە کێشان بوێ و برادەرەکانی لە قوتابخانە ئەو برادەرانە نەبن کە جگەرە دەکێشن چونکە بە ئاسانی ئەو لەو تەمەنەیە هەم ڕەنگە توش ببێ و توشبوونەکەش ئالوودەبوونە کە ئالوودەش بووی تر بەردەوامە بێ. ئێمە تەنانەت باسی ئەوە دەکەین کە دەڵێن ئەگەر لە تەنیشتەوە دووکەڵێک هەبێت تۆ هەڵی بمژیتەوە کاریگەریە ئەجا تۆ ئەگەر خۆت بیکێشیت و و بڵێی وەڵا هەڵی هەڵی نامژمەوە تاکید هەر کاریگەریەکی زۆر نەرێنی هەیە. خۆی ئەگەر تۆ بتێ مەسەن ئەگەر هەر کەسێک ئێستا کە گوێ لێمێ ینی بڵێ منداڵێکی هەیە یان کەسێکی هەیە کە لە تەمەنی 15 16 ساڵە یان گەنجەکە ئەیەوێ واز بێنێ لە جگەرە کێشان ئەوە زۆر گرنگە یەکەم شت دایک و باوکەکەی قسەی لەگەڵا بکەن یان قسە لەگەڵ منداڵیا بکەن تێبگەن کە کاریگەریەکانی ئەم جگەرەیە چییە واتە واقعەکەی پیشان بن کەەوە ئەم کاری کامێکا ڕەنگە لە ئێستاە پێی خۆش بێ یان لە ئێستایا تەئسیرێکی وای دیار نەکەوێ لەسەری بەڵام ئەبێ پیشانی بەن کە ئەمە چ کاریگەریەکی نەرێنی هەیە لەسەری دووەم شتیش ئەگەر خۆیان کەسەکە لە ماڵەوە برایەکی گەورەی باوکی دایکی کەسێکی جگەرە کێشێ ئەبێ یەکەم جار ئەوان خۆیان وا بکەن لە پێش چاوی ئەو کەسە نمونەیەکی باش بن و خۆیان ئەبێت جگەرەکە نەکێشن جگەرەکە تەرەکەن بۆی منداڵەکەش ئەوەی کە پێێتە role modeling یعنی چاو لەوان نەکە کە فێری جگەرە بێ و لە هەموو شتی گرنگتر برادەرەکانێتی کە کاتێکی زۆر ئەبا ئەباتە سەر لەگەڵیانە لە گەڕەک لە ماڵەوە لە قوتابخانە ئەوانەش ئەو کەسانە بن کە دوور بن لە جگەرە یاخود دوورکەوێتەوە منداڵ لەو کەش و هەوایی کە وای لەکە بە ئاسانتر فێری جگەرە کێشان بێ. ئینجا بۆی واز بێنێ لە جگەرە کێشانیش ئەبێ بەڕاستی یارمەتیدەری زۆر هەبێ تەنانەت پزیشکی دەرونی زۆر گرنگە کە یارمەتی بدا چەندین ڕەنگە دەرمان هەبێ یارمەتی بدا چەندین ئێستا لە جیهانە تەنانەت ڕێکخراو هەن بۆ ئەوەی کەوا یارمەتی خەڵک بدەن زانیاری بدەن و یارمەتیشی بدەن لە هۆی چەندین ڕێگاوەکەوە ئەو ڕێکخراوە کارەکەن لەسەوەی کەوا جگەرە کێشانەکە بەرەبەرە بە شێوەیەکی تەدریجی پلە بە پلە ئەو واز لە جگەرە کێشان بهێنێ.